نشتەرگەری جوانکاری ئێستا بۆتە باو لە نێو بەشێک لە وڵاتیاندا ڕۆژانە چەندین کەس ڕوو لە نەخۆشخانە حکومی و تایبەتەکان دەکەن بە مەبەستی ئەنجامدانی جوانکاری لە ڕوخسار و جەستەیاندا. دکتۆرێکی پسپۆڕی جوانکاری دەڵێت ئەنجامدانی نەشتەرگەری جوانکاری بە بەراورد بە چەند ساڵی ڕابردوو بەهۆی باشبوونی باری دارایی هاوڵاتیان بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە بە تایبەت لە نێو کچان و ژناندا. بە دەرەجەیەکی یەک نەشتەرگەری لووت لە هەمووی زیاتر باوە جوانکاری لووت، پاشان نەشتەرگەری پێڵووی چاو، دوایەوە هەر لە دەم و چاوە چرچی دەم و چاو و با بڵین ڕاکێشانی دەم و چاو و نەشتەرگەری بۆ گوێکان و اینجا سنگ و ورگیش بە دوای ئەوایەت. کەسەکانیش کێشەشیان نییە کاتیێنە لای ئێمە و شەکوایەوە شەکەنکەوە ئەیانوێ جوانکاری بکەن و جوانکاریان پێویستە بەس هیچ کێشەیەکی شیتیانە، تەنها هۆکارەکەی چاولێکردنە لە دەوروبەرەکەی خۆی لە کەسێک لە گەڵیایەتی یان کەسێکی کە بینیوێتی لە ڕسمێکا بووی کراوە بە شێوەیەکی جوان دەرچووە ئەمیش ئەوێت چاولێکردن لەوە بکە. زۆر زیادی کردووە و لە نیوەش زۆر زیاتر با بڵین لانی لە سەدا شەست بۆ هەفتا لە چاو ساڵانی پێش ئەم قەیرانەشا زیادی کردووە. لە هەموو جیهانە بەپێ ئامارەکان هەر مێ زیاترە، ڕێگەزی مێی نە زۆر زیاترە و لای خۆشمان هەر بە هەمان شێوەیە ڕێگەزی مێینە زۆر زیاترە. بۆ نمونە گەر من خۆم دەنەشتەرگەری بکەم، هەشتیان مێینەیە دوانیان نێرینە. زیادبوونی ئەنجامدانی نەشتەرگەری جوانکاری لە ناو هاوڵاتیاندا پزیشکان بۆ هۆکاری سۆشیال میدیا و کرانەوەی هەرێم بەڕووی وڵاتانی دەرەوەدا دەگێڕنە و دەڵێن ئەو کەسانەشی زیاترە و نەشتەرگەریە ئەنجام دەدەن چینی گەنجانن. لەم چەند ساڵی ئەخیرا خواز لەسەری زۆر زیایی کردووە، تەعاان کە زیای کردەوە زیاتر چینی گەنجان زیای کردووە، هەر سۆنە چینەکانی تریش بێبەش نین و زیاکردنەکەش ڕێژەیەکی بەرچاوی هەبووە و لە حکومیش و لە ئەهلیش، بەڵام حکومی ئێستا بەهۆی ئەوەی کە توانەکان کەمان نەشتەگەری نیمچە تایبەت کەم بۆتەوە زیاتر ڕوواکرێتە ئەهلی. ئەنجامدانی نەشتەرگەری جوانکاری ساڵ لە دوای ساڵ لە نێو ژنان و پیاواندا ڕوو لە زیاد بوونە، بەڵام زیاتر ژنان و کچان پەنا بۆ ئەنجامدانی ئەو نەشتەرگەریە دەبن. وەک پزیشکانی جوانکاریش دەڵێن بەشێکی زۆری ئەو کەسانی ئەو نەشتەرگەریە ئەنجام دەدەن پێویستیان پێی نییە، بەڵکو بۆ ئەوە ئەنجامی دەدەن تا ڕوخسارێکی جوان و سەرنجڕاکێشتریان هەبێت. هێمن کەمال، کورسادنیوز، سلێمانی.